ژەمێک خواردنی زۆر بۆ هەزاران مەیمون لە شاری لۆبۆری ناوەندی تایلند. یەکەم جارە فێستیڤاڵەکە بەڕێوە بچێت پاش ئەوەی بۆ 2 ساڵ بەهۆی کۆڤید-19ەوە دوایان خستبوو. 2 تەن لە میوە و سەوزە مەیمونە کرد درێژەکان کە ناویان مەکاکە کەوتبوونە خواردنی. هەندێکیان دەچوونە سەر شانی گەشتیار و ئەوانەش کە فێستیڤاڵەکان ڕێخستبوو. هەندێکی تریان سەرقاڵ بوون بە چێژوەرگرتن لەو خۆراکەی بۆیان دانرا بوو. ئەم فێستیڤاڵە کە نزیکەی $3000 تێدەچێت بۆتە فێستیڤاڵێکی نەریتی و ساڵانە دەیکەنەوە. خەڵکی ناوچەکەش سوپاسگوزاری مەیمونەکانن کە بەهۆیانەوە گەشتیار ڕوو دەکەنە شارە بچووکەکەیان. هەندێک جار ئەو شارە پێی دەڵێن شاری مەیمونەکان. بیرۆکەی فێستیڤاڵەکەی ئەمڕۆ جوڵاندنی کورسی خاوەن پێداویستی تایبەت بوو لەلایەن مەیمونەکانەوە کە دوجار 100 کورسیان وەک بەخشیندایە ئەوانەی کە پێویستیان پێیەتی. تانیدا پیرۆجیبی 24 ساڵ کە خەڵکی ناوچەکەیە لەگەڵ خێزانەکەیدا یەکەم جارە بەشداری لە فێستیڤاڵەکەدا بکە. ئەم مەیمونانە یەکەمین جاریانە لە دوای 2 ساڵ دەستیان دەگات بەم میوە و سەوزە هەمە چەشنانە. گەشتیاران جارێکی تر ڕوویان کردوتەوە تایلند، بە تایبەتی دوای ئەوەی حکوومەتەکەی مانەوەی بە زۆری کۆڤید-19 لەسەر گەشتیاران لە وڵاتەکەدا هەڵگرتووە بۆ ئەوانەی کە ڤاکسینی کۆڤید-19یان لەخۆداوە. یەکێک لە گەشتیارەکان پێی وایە کە مەیمونەکان زۆر کۆمێدی بن. مەیمونەکان زۆر کۆمێدین دەتخەنە پێکەنین. زۆر خۆشحاڵم کە لە فێستیڤاڵەکەدا بەشدارم. لە ئێستاوە بیر لەوە دەکەمەوە ساڵی ئایندەیش بیام بۆ فێستیڤاڵەکە. بەهۆی فێستیڤاڵەکەوە تایلەند زیاتر لە 100,000 گەشتیاری لە مانگەدا بۆ هاتووە. ئەم ژمارەیە هاوتای هاتنی گەشتیارە لە دەمانجی هەر ساڵێکدا.